هاوین لە گیانەڵایە و زمانی بەستووە. ڕەنگی زەردی تێکەوتووە. هەناسەی سەرد و لاشەی بێ هێز کەوتووە و دەنگی هەناسەی تنیا بە نزیک کردنەوەی گوێ بە دەمیەوە ئەبیسترێ. خشەی پای پاییز هەر لە بەرەوە نزیک دەبێ. جەلادی خۆی پێشتر لە خۆی هەناردووە بۆ خوێندنی یاسینی هاوین. زەلان ئەو جەلادەیە کە ورە و حەپەی گورگی لێوە دێت. گوێ بگرە خشەی گەڵای هەڵوەریوی دارەکان بەسەر پشتی عەرزا. گوێ بگرە. گوێ بگرە شەلاخی جەلاد چلۆن هەموو ناخەکانی گرتووە و ڕەنگی لە ڕوخساری هەموو دار و گیا و گوڵێ دزیوە. کەس ناوێرێ دەنگ هەڵبڕێ یان چاو هەڵێنێ، خێرا لە نێو چاو و دەمی دەدرێ. هەموو لایەک ڕووکپە، تەنیا یەک دەنگ دێ، یاسینی زەلان بۆ هاوین. کزەبا لە تاریکی شەوا وەکوو گورگی برسی ئەلوورێنێ و لە سامی زایەڵەی دەنگی هەموو کەسێ پەنجەکانی خستۆتە کونی گوێیەوە. هەموو بینەری شانۆیەکی تاڵن. ورتەیەک لە کەسێ نابیسترێ و کزی پانی ڕوومەتی هەموو کەسێکی داپۆشیوە. ئەڵێی ساڵەهای ساڵە خەڵکی لە بەهار دوورن و لە بیریان چووەتۆ تام و چێژی. ئەڵێی شەماڵ ناناسن کە چلۆن سەهۆڵی لەشڕچێنەری گیان تەزێن دڵۆپ دڵۆپ دەتوێنێ. لە بیریان چووەتۆ باران و گرمەی هەورەشریخەی مرۆڤ هەستێن. لە بیریان چووەتۆ لەنجەولاری سەوزەڵانی بۆ شنەی بەیانی و گژە و فیتووی پۆل پۆلی گاوانی و جیکە و فیکەی مەلیچک و پلیسرک. پاییز لە هەموو دەرگا و دەلاقەیەکەوە هاتووەتە ماڵەوە یەک یەک و دەسە دەسە گەڵا دەوەرنێ و جلی حەیا و حورمەت دەدڕێ و ڕووت و قووت لاشەی ئەنجن کراوی هاوین لە سەر بەردی ساردی مردەشۆرخانە پاڵ دەخات. لە دوای خنکاندنی هاوین هەموو خەڵکی شار و لادێ بە هۆی کڕیوە و کزەبابە خۆیان دەلەرزن و هەموو لە بەند کراون و جلەکانیان ئەڵێی زیندانی تاکەکەسیە و هەر کەس بۆ خۆی پابەند و کەلەپچەی تایبەتی هەیە. تەنانەت نەک مرۆڤ و نەک دار، بەڵکو هەموو بوونەوەران ڕوومەتیان تۆزی خەمی لێ نیشتووە. ژیان لێو بە بارە و دەستە ئەژنۆ خزاوەتە سووچی دیواری تنیایی و ناوێرێ دەنگ هەڵبڕێ. ناوێرێ هاوار بکات و بڵێ ئەمن نامەوێ خنکان، نامەوێ دەم بەسراوی، نامەوێ کزی، نامەوێ زیندان، نامەوێ پابەند و کەلەپچە. ناوێرێ نێوچاوێ تاڵ بکات لە دۆساخچی و زینانەوان. ناوێرێ دەستێ هەڵبڕێ و نزایەک بکات بۆ خودای ئاسمان. پاییز جوتیاری خاکی مردوو پژێنە. گۆرانییەکانی جلی ڕەش دەپۆشێتە شیعر و پەخشان. هەناسەی سیسکەرە و چیرۆکی شەوانەی گورگە شەوانەیە بۆ ترساندنی ئازایەتی تاکوو کەس بیرێ نەکات لە بوون و لە هەستانەوە، هەموو دەبێ بە ترس و لەرزەوە بخزێنە ژێر بەتانی و بخەون. ئای لەم تراژدیە، ئای لەم ڕەنگە ئاڵتوونیە بێ نرخە، ئای! لە دوای دامەزرانی قانوون و یاسای پاییز بە هەزار داخەوە، دەبینی خۆفرۆشان و بێ نرخەکان دەبنە پاڵپشتی پاییز و هەر کەس جووڵەیەک بکات، کڕیوە دەکەن بە سەریا و کزەبا دەکەنە کەلەپچە و سەهۆڵ دەکەنە پابەندی و دەیبەنە تاریکستانی سیاچاڵ. خۆفرۆشان دەنگ هەڵدەبڕن و یاسای پاییز دەخوێنن. پاییز ئیشی خۆی هەیە سەرقاڵ مەبن بە ئیشیەوە، چی دەکا نەیبینن، بەژن و باڵای ببینن. چی ئەڵێ بیبیستن، قسەی شەماڵ قەت نەبیستن، ئەمری فەرموو جێ بەجێی کەن بە یەکترا بیسەلمێنن. هەرکەس ژیانی پێ خۆشە با لە پاییز خۆ نزیک کات. هەرکەس هیوای هیوای ئەو بێت، چاوەڕوانی پێشکەشی بێت. بەڵێ، پاییزی لە خۆبایی ڕێوی دەخاتە نێوان خەڵک بۆ گزی و دەست خستنە گیرفانی خەڵک. گورگی دڕ و کەمتاری لاشەخۆر بەرئەداتە گیانی بانگخوازانی وەرزی شەماڵ. دەبێ بزانین زوڵم هیچ کات دەوامی نەبووە. پاییز هەر چەند بە هاودەنگی زستان و قۆشەنگ و سەربازانی وەکوو هەڵۆ دەسەڵاتی خۆیان خستووەتە سەر عەرز و ناهێڵن کەس سەرهەڵبێنێ و باسێ بکات، بەڵام بەڵام هاوین بە پاڵپشتی و ئامیاری سمۆرە و ڕسق پێش ئەوەی پاییز بێت و یاسینی بۆ بخوێنێ کشتوکاڵی خۆی کردووە تا دار بەڕوو هەر بمێنێ و سەر هەڵبێنێ. پاییز قەت نەیتوانیوە دەستەڵاتی خۆی بخاتە نێو دڵی زەوین، دڵی دار بەڕوو و دڵی مرۆڤ. هەموو هەوڵدانی لە ڕواڵەتەکان بووە نەک دنیای نەبیندراوی دڵ. زستان بەفری دەپژاند و ڕوومەتی هەموو شتێکی لە ژێر تەوژمی بەفرا دەشاردەوە. بەڵام، بەڵام دڵی زەوین لە ژێر بەفرەوە هەر ترپەی دەهات و دڵداری بەڕووی دەدا و مزگانی هاتنی بەهار و دەرکردنی پاییز و زستان. نووسین و خوێندنەوە، مەسعوود مەردۆخیان.